مرسومەکەی سەرۆککۆماری عێراق بۆ خانە نشینکردنی ئەندامانی خولی سێیەمی ئەنجومەنی نوێنەران لە شەقامی عێراقیدا کاردانەوە و مشتومڕی لێکەوتوێتەوە. لە دواییین هەڵوێستیشیدا حەیدەر عەبادی سەرۆک وەزیرانی عێراق ڕایگەیاند یاساکە ڕەت دەکاتەوە و تانەی لێدەدات. بابیانووی ئەوەی بەبێ ڕەزامەندی حکوومەت پەسەند کراوە. لە کاتێکدا یاساکە لێکەوتەی دارایی هەیە و پێویستی بە ڕەزامەندی حکوومەت هەیە. پێشتریش پسپۆڕانی یاسایی ئاماژەیان بۆ ئەوە کردبوو لە دەرکردنی ئەو مەرسومەدا پێچەوانەی دەستور و یاساکار پێکراوەکان مامەڵەکراوە. با تێڕوانین لەو مادە یاسایی و دەستوریانەی کە سەرۆککۆماری عێراق لە مەرسومەکەدا پشتی بێبەستووە، سەرۆککۆمار کەوتووەتە هەڵەی یاساییەوە، چونکە هیچ کام لەو مادانە باسیان لە خانە نشینکردنی بێمەرجی سەرۆکی ئەنجومەنی نوێنەران و جێگرەکانی و ئەندامانی ئەنجومەنی نوێنەران نەکردووە. ئەو مادە یاسایانەی کە سەرۆککۆمار لە مەرسومەکەیدا پشتی پێبەستووە بریتیە لە بڕگەی یەکەمی مادەی 13 لە یاسای ئەنجومەنی نوێنەرانی عێراق و پێکهاتەکانی کە لە 5 ئازاری ئەم ساڵدا پەسەند کراوە و لە ماڵپەڕی فەرمی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا بڵاوکراوەتەوە. دەقی مادەکەش دەڵێت با لە بەرچاوگرتنی مادەی 8 لەو یاسایە بە مەرسومێکی کۆماری سەرۆکی ئەنجومەنی نوێنەران و جێگرەکانی سەرجەم ئەندامانی پەرلەمان خانەنشین دەکرێن. بە پێی ڕێوشوێنەکانی یاسای ژمارەنەوەی ساڵی 2014 خانەنشینی یەکگرتوو یان یاسا جێگرەوەکانی. بەڵام سەرۆککۆمار باسی لە یاسای خانەنشینی یەکگرتوو نەکردووە. لە کاتێکدا بەپێی ئەو یاسایە ناکرێت پەرلەمانتار دوای 4 ساڵ لە کاری پەرلەمانی بەبێ هیچ مەرجێک خانەنشین بکرێت. هاوکات مادەی 8 یاسای ئەنجومەنی نوێنەرانی عێراق و پێکهاتەکانی کە لە مادەی 13دا پشتی پێبەستراوە بۆ خانەنشینکردنی پەرلەمانتاران باز لەوە دەکات ناکرێت پەرلەمانتار هاوکات لەگەڵ کاری پەرلەمانیدا کارێکی دیکە یاخود پۆستی ڕسمی هەبێت. بەرگەی دووەمیشی باز لەوە دەکات کە پەرلەمانتار دوای کۆتایی هاتنی کاری پەرلەمانی لەسەر خواستی خۆی دەتوانێت بگەڕێتەوە سەر کارەکەی پێشووتری و لەو حاڵەتەشدا خزمەتی پەرلەمانتاری بۆ پلەبەرزکردنەوە و سەرەموچە و خانەنشین بوون بۆ ئەژمار دەکرێت. با بڕوای بەشێک لە ئەندامانی خولی سێیەمی ئەنجومەنی نوێنەران کاکە یەنێن گفتوگۆی لەبارەی مەرسومەکەی سەرۆککۆمارەوە لەگەڵ کردوون، ئەو مەرسومە ناڕوونی تێدایە، چونکە لە پرسی خانەنشینکردنی ئەندامانی پەرلەماندا نەچۆتە وردەکاری چۆنێتی خانەنشینکردنیانەوە. سەرۆککۆماری عێراق لە 4 ساڵی ڕابردوودا لە زۆربەی پرسە گرنگەکاندا بێدەنگی هەڵبژاردووە. لە کاتی شکاندنی بێدەنگیشدا یان لایەنداری کردووە یاخود کەوتووەتە هەڵەی یاساییەوە. خانەنشینکردنی سەرۆک و جێگر و تەواوی ئەندامانی خولی سێیەمی ئەنجومەنی نوێنەرانیش نمونەی زیندووی ئەو هەڵەیاساییەن.